دەرکەتیە کاتە لەخێمە بە گوجی قەیازەبان گێنجتیاتەنینەوەڕە مەزم بوو ڕاستوو چاێ خوادەگاری نەبردا وێ داجارەبێ قەشبڕە نابینێ خوادەڕەمێ ئەلەمێ بەگی تو مالا خانێ خاین خرابگی چادرا قەجۆ قەژێرا لازم نینێ مێرزا مەگیە دەستێ خوەنداوێ بارا خۆمیرۆتە دەرما چێش بە خۆ دەردینە دەربەنگی مەردەدە خانێ خانێ خوەنداوێ جاردێ خۆمرەتیێ داتینێ دلێ مێرزا مەگیە دشێوتە خوەنداوێ سەر جنازێ خانێ خۆ ڕەسوون لالا برا خانێ وێ ڕەسوون میرۆتە دەرما چێش بنێ خۆ دەردینێ سێ حەفتەر با مەردەدە بەرو بەدەنا مێرزا مەکتایە بتەنێ سەر خۆدا وەرگەڕینێ وای لە منێ وای لە منێ وای لە منێ فاتمە دگو حەتا نیساب ممرندار و دەورانا دنیایە ئەز ئاق بکم خورارەش گەنزەوێ برێژم برای بتەنێ وای لالا برا سوێمدێ سەیمەدێ لەزدکێ دلەزینێ وەژۆردا بەردە ناوا زەمیا لازو دێ جنازە بەرخێ قەنازنا کەسێ پەینار سەرسنگا ویدخینێ دەبێ گەل و جینارا هونو قەدێ و من بەردەنەوێ لێ خستیە مێرێ مکوشتیەز حەیپاویم دەستێ خوەلینێ رەسو سەرێ خۆمرەدن گەن دەبێ سەیبە دێ تە کۆر بیتە نازنا کێ و مێرزا بەنگێ کورێتەیە زەیبە دێم هەردو دەستا چۆگا قەدە قەدمێ جە هەیوا خۆ هەیوا رەسوڵ بێ برۆێ نەبێجەنزانم بێجم هەیوا خۆ هەیوا مێرزا بەگلا هۆێم ئیرۆ دەرد و کولێ دنیایێ دە دلێ دای گاتە نامەوق وای لە منێ وای لە منێ وق وای لە منێ فاتمە دگو حەتا نیساب بمرندار و دەورانا دنیایێ ئەز ئاق بکم خورارەش گەنزەوێ برێژم برای بتەنێ وای ساعتت دەخۆش